حاڵتان لەبێت چاوەڕوان مەحموودم لە پۆلەتیک پرێسەوە گرنگترین هەواڵ و زانیاری ڕۆژتان پێشکەش دەکەم سەرەتاش گرنگترین ناونیشانەکان یەکێتی بەستنی پلینیۆم و دانانی سکرتێری گشتی تاووتوێ دەکات جەمیل هەورامی سکاڵای لەسەر حکوومەتی هەرێم تۆمار کرد هۆشیار زێباری مەترسیێک گەورەکەی سەر عراقی لە دە ڕۆژی داهاتوودا ئاشکرا کرد لیرەی تورکی هاڕەیکرد و تووشی گەورەترین لە دەستدانی بەهاکەی بووەوە دووبارە سڵاو بڕیارە ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان کۆببێتەوە و لەو کۆبوونەوەیدا تاووتوێی چەند پرسێکی گرنگ بکرێت لەوانە دیاریکردنی ڕۆژێک بۆ بەستنی پلینیۆم بە گوێرەی ئەو زانیاریانەی پۆلەتیک پرێس لە زاری سەرچاوەیەکی ئاگادار لە نێو یەکێتی دەستی کەوتووە لە کۆبوونەوەی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندیەکانی یەکێتی کەوا بڕیارە ئەمڕۆ سێشەممە ئەنجام بدرێت کۆمەڵێک بابەتی پەیوەست بە نێوخۆی یەکێتی تاووتوێ دەکرێت لەوانە باسکردن لە بەستنی پلینیۆم و یەکلاکەرەوەی هەیکەلی بەڕێوەبردنی یەکێتی کە بە ئاراستەی بەهێزی ئەوەیە یەکێتی سکرتێرێک و دوو جێگری هەبێت هەر لەو کۆبوونەوەیدا پرسی هەڵوەشاندنەوەی سیستەمی هاوسەرۆکایەتی لە نێو یەکێتیدا تاووتوێ دەکرێت بۆ ئەوەی لە قۆناغی داهاتوودا ببرێتە ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی و لەوێدا دوابڕیاری لێبدرێت هەروەها پرسی ژەهر خواردکردنی سێ سەرکردەی یەکێتی باڤڵ جەلال تاڵەبانی مەلا بەختیار و وەستا حەسەن تەوەرێکی دیکەی کۆبوونەوەی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندیەکانی یەکێتی دەبێت جەمیل هەورامی سەرۆکی کۆمەڵەی پێشمەرگە دێرینەکانی کوردستان ئەمڕۆ سێشەممە لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا کە پەیامێری پۆلەتیک پرێس ئامادەی بوو ڕایگەیاند لە ڕێگەی بەشی یاساییمانەوە لە دادگای کارگێڕی سکاڵا لە دژی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان و وەزیری دارایی و ئابووری و پێشمەرگە تۆمار کرا سەبارەت بە هۆکاری تۆمارکردنی سکاڵاکە جەمیل هەورامی ڕایگەیاند هۆکاری سکاڵاکە ئەوەیە بە پێی یاسای ژمارە 38 ساڵی 2007 خانەنشینی پێشمەرگە کە سەرەتا چوار ساڵیان پەک خست و دواتر جاش و مستەشارەکانیان هاوتا کردەوە لەگەڵ ئەو پێشمەرگانەی بە کردەی پێشمەرگە بوون و بۆ ئەوانیش ساڵێک خزمەتی پێش ڕاپەڕین بە دوو ساڵ هەژمار کراوە کە ئەمان نادادیە و قبولی ناکەین ئەو جاش و مستەشارانەی بەحسی بوون وەکو ئێمە بە پێشمەرگە هەژمار بکرێن و خانەنشین ببن بە پلەی لیوا و پلەکانی دیکە هۆشیار زێباری ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاند دە ڕۆژی داهاتوو بۆ عراق چارەنووسسازە و هۆشداریشیدا لە دروستبوونی پشێوی هۆشیار زێباری ئەمڕۆ سێشەممە لە کۆربەندی ئاشتی و ئاسایشی ڕۆژهەڵاتی نێوەڕاست لە دهۆک ڕایگەیاند ئێمە لەبەردەم دە ڕۆژی چارەنووسسازدان کە تیایدا ئەنجامەکانی هەڵبژاردن پەسەند دەکرێت ئێمە لەگەڵ پەسەندکردنی ئەنجامەکاندان هۆشیار زێباری جەختی لەوەش کردەوە ئەگەر ئەنجامەکانی هەڵبژاردن لەم دەڕۆژەدا پەسەند نەکرێن ئەوە عراق دەکەوێتە نێو پشێوی و ئاژاوەوە لەبارەی ئەگەری هەڵوەشاندنەوەی ئەنجامەکانی هەڵبژاردنی پەرلەمانی عراق هۆشیار زێباری ڕایگەیاند ئەگەر ئەنجامەکان هەڵبوەشێندرێنەوە و ئەوە هەڵبژاردنێکی دیکە لە عراق ناکرێت و دیکتاتۆریەت دەگەڕێتەوە بەیانی ئەمڕۆ سێشەممە بۆرسەی ئیستانبول جارێکی دیکە ژمارەیەکی پێوانەی نوێی لە دەستدانی بەهای لیرەی تورکی بەرامبەر دراوە بیانیەکان تۆمار کرد و لیرەی تورکی گەورەترین گورزی لە مێژووی خۆیدا بەرکەوت ڕۆژی دوێنێ دووشەممە 15 تشرینی دووەم بۆرسەی ئیستانبول لە دەستدانی بەهای لیرەی بە 10.8 لیرە بۆ هەر دۆلارێکی ئەمریکی تۆمار کرد بەمەش ئاستی داشکاندنی لیرەی تورکی بەرامبەر بە دۆلاری ئەمریکی ڕێژەی لە 0.4 تۆمار کرد لە هەمان کاتدا لیرەی تورکیا بەرامبەر بە دراوەکانی دیکەش بەهای خۆی لەدەستدا و بەکرانەوەی بازاڕەکانی درا و بۆرسەی ئیستانبول یەک یۆرۆ بەرامبەر بە 11.51 لیرە پاوەندیش بە 13.66 لیرە مامەڵەی پێوەکرا ئابوریناسانی تورکیا پێشبینی دەکەن لیرەی تورکی بەردەوام بێت لە لەدەستدانی بەهاکەی تاوەکو کۆتایی ساڵ بەهاکەی بە شێوەیەکی بەرچاو لەدەست بدات و بگاتە ئاستی 11 لیرەی تورکی بەرامبەر هەر دۆلارێکی ئەمریکی و هاوکات بەهای 100 دۆلاری ئەمریکیش بگاتە 1100 لیرەی تورکی تاس بێنێو چەند هەواڵ و زانیارێکی تری گرنگ هەر شاد بن